ئەمڕۆ شێفمان لەگەڵا بۆ نەچین بۆ لای بچین بۆ لای شێف شێف بین بۆ لای بین بۆ لات گەورەمانەکە با بچین بۆ لای شێف بابین بۆ ئەمڕۆ ئەمڕۆ چ بیرۆکەیەکی جوانی هەیە بووی کە جەهەنەمیانێکی جیاواز وانە جەهەنەمیە جانەمی ئەمڕۆ شەممە ئەوتە surprise مان هەیە وایە چۆنی شێف باش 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 نێوە تۆ چۆنی تۆ باشە تۆ وەرە ناوە با من بۆ من نێمە ئەملا شێف گیان شتەکانە زۆر جوان و تایبەتن پێنجشەممەوتی شەممە surprise مان هەیە surprise ەکە چی بوو شێف؟ دۆنەرێکی زۆر بەسیت حازرەکەین بۆ فێر بن ینی خۆی قورسە بەڵام ئێمە بە شێوەیەکی ئاسانێکین بۆیان کێشیان بۆ دروست نابێت. زۆر کات هەنێ خواردن هەیە لە ماڵەوەڵین ڕەنگە نەزانین بە شێوازێکی باش دروستی کەین نا نا ئەمڕۆ ئیشەڵا ئێمە کە لە دەرەوە و لە خواردنگەکانا ئەمە بیخۆین. توانی هەر لە جیاتی شەوایەت هەبێ ئەمە حازر کە لە ماڵەوانێ بیخۆ. هەر بژی شێف ئەمە زۆر. تەرتیبە. بە قیمە ئەبێت؟ بەڵێ دۆنەر یانی دۆنەر ئەوە بە نیە قیمەیە. بڵێین گۆشتەکە تۆزێ ئاوا بۆ قاچ شێوەی قاچی لێ چوو ئەکەین. وەک وەی لێ ئەکەین. وەک وەی لێ ئەکەین ئەی بە تاڵ. یاڵا با دەست پێ بکەین کەواتە قیمەمان پێویستە؟ پێویستمان بە قیمەیە. ئێ باشە. ئەمە بەهاراتی بکەین ئێستا یاخود شتەکان باس بەس بکەین؟ شتەکان بەس جارە پێکهاتەکانمان بۆ باس پێویستمان بە کە. قیمەیە. قیمە. پێویستمان بە وەرەق ڕایزە. وەرەقی چی؟ ئەمە وەرەقی ناو فڕنە. باشە وەرەقی ناو فڕن. ئێ. بەڵێ. کاغەزی ناو فڕن. پیازی سوور، تەماتە، کەرەوز، ئەژنی جوان لەگەڵ ترش و ئاوی لیمۆ حازری ئەکەین ئەیکەینە ناو دۆنەرەکەوانێ. باشە. کەمێک مایۆنیزیشی پێوە ئەکەین ئەگەر حەزت لێی بێ یان هەر سۆسێک کە تۆ حەزت لێیتی. یا بەم سەمونە دروستی ئەکەین. باش. دوو شێواز سەمونمان هەیە. لەگەڵیشە ئەم corn ە حازرەکەین ئەمە بە grill حازرەکەین بەڵام ئێمە grill مان ئەمڕۆ ئاسانکاریان بۆ بکەین بە تەباق بەیانەکەین باشە ئەویش بە سۆسێکی خۆی حازرەکەین بە ڕووبە هەنار soya sauce ئاوی لیمۆ زۆر ترش و مزرەمانی دەراچێ دۆنەرەکە ماستی تێ ناکەی نا نایەوێت خۆی کەوچکە دوانی تێکەین باشترە بەڵام بە ئەگەر حوکمی ماستی ئەوەی کە مزر بێ وانە کوردینە هەیە لە تۆکانە توان لە مارکێتەکان دەستەکەوێت ئەتوان بەکاری بێنن بەڵام ئێمە بە حکومی کە بۆ بەرنامەکە دروستەکەین فرای ئەوە ناکەین تەخمینیکەین واڵیگرین ماسی تێناگەین باشە ئێ شێف پێمان بڵێ بۆ دۆنەرەکە بەهاراتەکان چی و چێ بێ بەکاربێنی من شێوازی ئامادەکردن بۆ من خۆم کە حەزم لێی بێ عنی بۆ من چەند کەسێک هاتووە لای من خواردێتی و حەزری بۆ خۆشیش بووە خوێ بیبەری ڕەش پاپریکای شیرینم بەکارنەوە لەگەڵ بەهاراتی بریانی. بریانی زەرد. بەڵێ تۆ ئەتوانی بەهاراتی برایی تێنەکەی حەودەرمانی تێکەی ئەتوانی حەودەرمانی تێنەکەی بەهاراتی فایتای تێکەی ئەتوانی تونی کەی ئەتوانی بەر دڵی خۆت. هەنێک بەهارات هەیە لە مارکێتەکان ئەیبینین ئەڵێ بەهاراتی دۆنەر و ئەمانە ئەوان ئەتوانی بەکاربێنە چونکە بۆ ئێمە دۆنەر ئەگەر بە شەوایە حازری کەین پێویستی بە خەڵتەیە پێویستی بە ڕاشیە پێویستی بە ماستێکی زۆرە پێویستی بە کۆمەڵە شتی هەیە کە ئەبێ بەکار بێت تیایە بەڵام ئێمە لێرە چونکە بە فڕنێکین بۆ ڕەق ڕایزێکین بەم شێوەیە گونجاوترە. با دەست پێ بکەین شێف. یەکەم جار گۆشتەکەی بۆ ئامادەکەی وانە ئەمە خوێ قیمەکە چەور بیان چەور نەبێ ئەو حەسەب خۆت باش من حەزەکەم بۆ منە ئەمە لە لە نیو کیلۆیا توانی 100 گرام بیکەی بە دووک باش ئەوە ئەمەیان ئەمە بریانێکی دەرمانی بریانی بەڵێ باش شێف خۆت زۆر حەز لە بریانە بەخوا خۆی خۆشە تامبۆنیشی خۆشە بەهاراتەکەی ئاخر بیبەری ڕەش وتی ئەگەر داو دەرمانی بریانی تێنەکرێت توانی ئەمە چی بوو شێف ئەمە پاپریکای شیرینە پاپریکای شیرین بەڵێ ئەمەی تە جوان جوان ئەی شێلی بۆی تێکەڵ بێ وانە داو دەرمانەکە لەگەڵیا بەڵێ جا ئەمە تۆ حەزت لێی بۆ توانی هەر لەگەڵیشە معدەنووسی تێکی بەس بڵام سادە بێ باشترە بۆی چونکە چونکە دوایی تەماتە و پیاز و معدەنووسەکە گێتە ناو لەفەکەوانەیە تامەکە زاڵ نەبێت دوایی ئەمە بە سەمونی ئیتاڵی ژەکری هەر خۆش بەچی سەمونی ئیتاڵی خۆ دروستیکەی خۆ دروستیکەی بەڵێ بەس ئەو بە مەتاعیمە بێ زیاتر. سەمونەکەش دروست کەی شێف جان بەڵێ. خۆ کاتی دنیایە گەوێ. وەڵای بۆ ئێرە نابێت چونکە. وانیە؟ ئەزانی زۆر دڵم بە یەک شت زۆر خۆشە بەڕاستی لەوەتی ئەم بەرنامەیە ئەکەین لە ماڵەوە هەم ئێمە و هەم بینەرەکانیشمان بەڕاستی چونکە feedback مان وەرگرتوێتەوە ئەڵێ هەمیشە کێشەوەمانە بۆ لە ڕەمەزانانە ئێواران چی بخۆین هەر برنج و شلەکە برنج و شلەکە برنج و شلەکە بەڵام ئێستا بەڕاستی شێف دەستی ئەوە خۆش بێ کەواتە. خانمانێکی زۆر بینەرتن سپاسیان و ئەکەین. ئەیانەوێ شتی تازەیان پێ بڵێی بەردەوام. ئەمڕۆ تا ئەمە تاقیکەنەوانێ وایە؟ مجامەلی ناکەین. باشە بێڵ. ئەمە ئەگەر فڕنەکەت پانکەی تیابێ. 25 دقە 20 دقەت ئەوێ لە فڕنا دایبنی ئەو سینی کە بەکاری یێنی لەسەر فڕنی ماڵان هەمووی پانکی تایە ئەم سینی کە بەکاری یێنی ئەمە کەمێک ئاوی تیەکەی باش چەنێک ئێستا یعنی ئێستا سەرەتا ئەمەی بۆ هیوا نییە شەف ئەمە بۆ ڕویان بۆیان ڕوونەکەینەوە بۆی تێبگەن لە شتەکە چی ئەەکەن ئەمە کەمێک ئاومان تێکرد ئێمە ئەمە کرێ ناو وەرەقەی ڕایزەکەوانێ باشە وەرەقی فڕنەکە باشە شێف ئەم دۆنەرە ماوەیەک پێش ئێستا لە social media شە زۆر ببوو بە trend ە یان دۆنەرە trend ەکەوە نییە وەڵای من ئەمە دەمێکە ئەوەیە؟ ئا، من دەمێکە زۆر پێشەوانیش کردووە بەس هەتا یعنی خۆ لە بڵێن social media بڵاو نەکردێتەوە. شێف یعنی مەبەستم ئەوەیە ئەمە هەمان دۆنەرە بەڵێ مادامە بەڵام چی گۆڕە تەخمیرە گۆڕێ من بەم شێوەی حەزم لێ دانێت تۆ حەزت بە شێوەیەکی تر لێ بێ کاگاری بە شێوەیەکی تر حەزی لێ بێ ئەمە فەرق ناکە خۆ ئێمە نەمان خواردووە بەڵام بینەران دڵنیابن بەم شێوازەی شێف دروستی کەن چونکە زۆر خۆش دەرەچێت دوای شێف من ئەم ئێوارەی میوانم ێ بەتەمام ئەو کفتە کەبابەکەیان بۆ دروست کەم لە تۆ فێر بووم. بۆ میوانی شتێکی زۆر بێ؟ باشەکەی ئەی بۆ نا ئەی بۆ نا؟ دوو مەنجەڵ کێشەی نییە ئا. باش ئەمە ئاوا بەم شێوەیە ئەمە جا بە تیرۆک پانیگیدەوە باشترە بەس من تیرۆکە بەکارنایەنم بە دەست دەیکەم باش باش کاتەکەم تۆ لەبەر بەس پێم دەستایە. بڵێ بۆ ئەو ئاوە خستە ناو ئەو ئەمە دوای ئەمە لولێکەین بەم شێوەیە شێف ناتوانانی ئێستا قاوەکەی. بیکەی بۆی ئەی بۆ دار ئەمە با ناکەی؟ کاتەکە وانیە؟ زۆر نەڕوا لێمان بۆیە ناخۆ من کێشەمان نییە باشە یعنی ئەمە ئەبێ ئەو قیمەیە جوان جوان پان پان کەیتەوە لە بکەیتەوە. بەینی ئەم دوو وەرەقەیە. شێف بە ئیسراحەتی خۆ و ئیتر بیکە تەرتیبی شێف کە با بۆ ئەوەی بیبینین. بینەران بیبینن. هەتا بتوانین ئینشەڵا جا وەکو شێف وتی ئەگەر ئێوە تیرۆکتان هەیە لە ماڵەوە بە تیرۆک ئەتوانن پانی کەنەوە کاتەکەی زووتر. تۆ تیرۆکت هەیە لە ماڵەوە؟ من بەڵێ تیرۆکی ئا ئەوەنە بچکۆلەم هەیە هەری چی پێ شیرینیە ئەکەی لە ماڵەوە؟ هەری شیرینیە ونی. جار جار بەس لە هەڵێگری لە من یا نەمبینەوە لە هەویرەکە پانی تیرۆک. لێشیت جار جار بەس تیرۆکەکە هەڵێگرە ئاوا ئەکا و ئەی نەمبینەوە تیرۆکەکە ئاوا لێ. بۆ تۆ ئیتە مەزبەخ تا بیبینی من تیرۆکەکە وا لێ یەکەم تۆ زانین بەس هەوڵین ئادی چی هەوڵین بەس بۆ ئینشەڵا خۆی لە ژوورەوە ڕۆژە دانیشێ تەرخان شێف بکەین بە دوو سێ نەوع شیرینی. ئەی بۆ نا وەڵا شێر نەیە شێف شەڕەکە بکەین. شێف ناهێڵێ باشە زوو. ئادی باش تخوا بە نییە. جدی تیرۆکە بەکارێ ناوە؟ لە کام خواردنیان بەکارت هێناوە من نەمزانی بێ ئادی بیرەکەمەوە من. کولیچەم نەکردووە لە ماڵەوە. کولیچە؟ بەڵێ هەر لە با زۆر باشتر بیری خەمەوە سەردەمی کاتی کۆرۆنا بوو با حەزم زۆر لە کولیچە بوو لە نەبوو سەردەمی کۆرۆنا کولیچەم کولیچەی دروست کولیچەم کردین کردووە خۆش. بۆ یعنی هەر دوای هەر کات تیرۆکەمان هەیە؟ بۆ ساعی هەر بۆ لە کاتی سارە کۆرۆنا تیرۆکی سەردەمی ئا وەڵا کۆرۆنامان عەیبی هەیە؟ نییە جا خۆ تیرۆکتانەش کێ بۆچی خۆشەویستان تیرۆکی تر بکەم ئەوە ئەو تیرۆکمان هەیە و لە جا سەردەمی کۆرۆنای کولیچەی دروست کردین. هەر لە سەردەمی کۆرۆناش ئەو کاتانە بیرەخەمەوە چونکە لە ماڵەوە بوو تۆ بێ بزانی کە چیم دروست کردووە پیتزاشم دروست کردووە. ئێستا 2026 جا کۆرۆنا وەر 20 یعنی وەرە 6 لای من. ساڵ پێش ئێستا ئەمە 20 ئاوا. کۆرۆنا یعنی شەش ساڵ پێش 26 تا 26 بەو تیرۆکە چەند ئیش کراوە فەرموو شێف گیانە تۆ ئەمە قەوێکمان ئەو کرد نایە شەڕکەی ئەمە قەوی دووەم ئەمەم جۆرە شێف ئەبێ زۆر زۆر تەنک بێتەوە. بەڵێ. ئەوە ئیشەڵا لە 2026 دانەیەکی تر بەم شێوە حازن تیرۆیەکی ترە کڕیتەوانە نا لە 2026 ئەو تیرۆکەی جارێکە بۆ بەکارێنمەوە ئیشەڵا. خێرا بۆ پێ خۆشە بۆ بۆ من من ئەمە ئاوا. لێیان ناڵێ بۆ پانکردنەوەی عینەکە وایە یەتە ناو ئەم فڕن ئەم سینێوانی ئێ دانەیەک تر حازرەکەین ئەویش هەردووکی بێگۆینە فڕنەوانی یاڵا حازر ئەو شێف بۆ من نەیکەم دانەیەکیان هات خوا شێف ئاساییە ئەگەر تێکچوو چاکی ناکەم ها تێکچوو چاکی ناکەینەوە دە باشە شێف ماڵە ئاوا بێت تۆش زۆر شێف. تۆڕەی حیکمەتی هەر- ئەو ئاوە چی بوو ئەو ناسوتێت بێوی ئەو بۆ- ناسوتێ پێوی فەرموو. ئەی ئەی ئەگەر تۆزێ- ژێری چەورکەی ئا ویستم وا نابێ. بڵێم منیش. نابێ ئەو ئاوە هەڵمی ئەو ئاوە یا تۆ لە بەشی سەرەوە بەشی سەرەوەش حازرە. شێف وەڵا تۆ هەر تازە دەستت نا نا قەینا بەخوا خۆتێک بەخوای نەیبە ئاری تۆ بڕۆ خەریکی نا، تەوەر نا، و نا، نا. تەرتیباتەکانە بە حەزەکەی. بینەرانی خۆشەویست ئێستا دەست و پلی لانا بینن ئەزانن تیرۆکەکەی دوای شەش ساڵ کە بەکار نێناوە بزانین بیری ماوە چۆن شتێک بتوانێ پان کاتەوە. بێنە شێف دەست خۆش. وانیە شێف ڕەوەند؟ ترەوە. جا کوا تیرۆکی تخوا کاک ڕێناز ئەگەر تیرۆکی هەیە بۆم پێ. با لە 2026 ئێستا سەلمان شێف ڕەوش شێف. سەلمانمان شەش ساڵە ئەو تیرۆکە لە ماڵی شێف تۆ ئێمەیە. سەیری کە. جگە لەوەی کە بۆ منی بەرز شێف کردووە، بۆ ئەوەنە شتێکی بەس تر هەیانە بەکاری بێ نێنەوە. زۆرتر بێ تێکە خەچێ ها ها کاک تاریخ تۆ زیاتر بێ تۆز زیاتر بێ جا خۆ هەر دە باش، ئەمەوێ دی بکەمە باش. ناو ئەوە با یەک تۆزیکەی لێ دەرکەم شێف نەوەکو سەقەت بێ ئێوە کەمە کەم بەشی دانەیەکی کە بکە ئەوە تۆ نا، کوانێ با وەرەقەی دوو کەم دانە. بەرێ شێف دوو دانە بەس نییە شێف دوو دانە دوانە هەموو تێبکە کەم. باشترە بنەڵێ. تێکەم شێف وەڵای ئەستور دەرەچێ بەس هەموو باشە تێکا عیبینی ئای تێکە تێکە تێکە. عیبینی ئەها شێف ئەو ئاری وایە لەناو مەطبەخی شا زۆر تەداخولەکە ئەو بۆیە زۆر ناخۆشی وەنیە؟ تەداخولەکان هەرچەندە ئەمە من- وا بکە و ئەمە وا بکە ئەو من تەداخولی ئیشەکانی تۆش ئەکەم جار جارەوە خۆی مەبەستە لە من بووە هاڵێ باشە بەس شێف بەو ئاوا قاپە مەڕۆ. نابێ بەو قاپە ئەی. نابێ ئاوای لێ بکەی نانە باشە باشە شێف ئەو هەویری کولیچەکەش ئاوا شێلاوت شێف ناخێر زەخیرەشمان شێف زەخیرەشمان تەواو بە بچینە زەخیرە بکڕینەوە خوا خواش نەماوە وانە چاو چیمان پێویستە دوای لیستێکمان بۆ دوای بنووسە. کۆمەڵێ پاستامانێ لیستە بۆ کۆمەڵێ بنووسە، شتمانێ وەڵا. پاستا و ماستا و بابەتانە بێنین برنجی دوێنێ کوردی پاستام تەخ- کرد. بینیمان پاستای شێف ئەلفرێدۆ بەڵێ بە دوو بینیمان. نەوە بینیمان باشە من ئەوە شتەی پێی پێوە بێ حەزم لێ نییە پیتزا و پاستا و ئەوانە ناتوانم بیخۆم پەنیر و ئا پەنیر شێف عەیبی چیە توخوا ئەیبینی ئەوە گەر تیرۆکەکەم پێ بێ شێف باشتریش نییە تەبعەن باشترە نان ناڵێم بەنانەوە. تیرۆکەکە بەڵام ئێمە بەکارێنم بۆیە تیرۆکمان بەکارهێناوتمان با لە ئێستەوە خەڵک فێری تەمەڵی نەکەین ئێ ئەگەر بە دەستیش بێ ئیشەکەمان هەر ڕوا دێمە ئەها چەند مەزبووتە ئێوە ئەو مەزبووتی کرد نان بۆ نانەوە و گۆشت بۆ خواردنی من و گۆشت بۆ چاکردنی شێف ئەها ئەها چی لێ کرد کێشەی نییە شێف وەعد بێ دووبارەی کەمەوە لە ماڵەوە و ڤیدیۆیەکی شێکەم و هەر لەم ڕۆژێکی نوێ پیشان تێم و پیشانی بینەرانی شێم باشە ئینشاڵڵا ئینشاڵڵا زان چۆن دەرەچێ بەس تەواو نەیسوتێنی ها لە فڕنەکەیان نەوسێتەوە باش شێف بۆ ئێمە تاوان بچینە لای تەوەری یەکەم پێمان بڵێ ئێستا ئەمە و خستە ناو ئەوەوە ئەیخەیتە فڕنەوە 20 دەقە 20 دەقەی خینە فڕنەوانی 20 دەقە دوای ئەوە چیەکەیت دوای ئەوە دەرەکرێت ئێ. لە وەڕەکە دەرەکرێت سەمونەکەی هەڵەدڕێت معدەنووس با بڵێین یان کەرەوز تەماتە پیازی سوور خۆشیەکەی نەکەینە ناو لەفەکەوان یەک هەنگاو مەکە تا نەینەوە یەک هەناو هەر ناجوڵێم باشە هەناسە بەم هەناسە بە مشکلی من باش. کێشەی هەناسەت هەبێت لەش ساغ بێ باشە شێف دەست گیان. زۆر خۆش. سپاس دەستان خۆش ئێمەش بگەڕێنەوە جێی بەڵێ خۆشەویستان دوای ئەوەی قیمەکەمان کردە ناو فڕنەکەوانێ لێرە پیازی سوور ئامادە ئەکەین. کە بەم شێوەیە دەرەچێت لەگەڵ تەماتە. سم تەماتە و پیاز و مەعدەنووسە یاخود کەرەوز پێویستمانەوێت بۆ ناو دۆنەرەک. پێویستمان بە ترشە بێت. لەگەڵ کەمێک خوێ. شێڤە بۆن و بەرامە چییە لەم ناوە؟ دووبارە چۆنی؟ سڵاوتان لێبێ خێر بێنەوە. تاوەکو دۆنەرەکە حازرە بێ با پیاز و تەماتە و کەرەوز یاخود معدنوس ئەگەر بەکاربێنە تۆزە ترش و خوێی لێ بین و حازر بێت. ئای کە خۆشامە. وەڵای شێف بەڕاستی زۆر زۆر خۆش دیارە. هەر بۆنی لەگەڵ ساوەرا خۆشە لەگەڵ برنجی سووریش هەر خۆش. پیازی سوور زۆر خۆش. من پیازی سووری یەکێک لەو شێڤەرە پێگەیشتووە؟ بەڵێ بەڵێ هەرای ناوەتەوە. هەرای ناوەتەوە بە هەستەکەم پیشاوە ها شێف؟ بەڵێ. نابرژێ پیشێ ئەمە گۆشتەکە پیشێ وانیە؟ بەڵێ. ئاویشی کەم بووە. تەبەن ئەمە شێف چۆن بزانین پێگەیشتووە؟ ئەی ئێمە دەقەمان بۆ دانا سەر و ژێرمان ئیش پێ کردووە 20 دەقە بە دەرجەی 200 پێگەیشتووە. قیمەکە خۆی قیمەی تەنکە. کەباب بوو. ئەها. ئەڵا. وەکو بینیتان شێف زۆر خۆشە بزان بیرم ماوە. خوێی پێوە کرد ئەمە چی بوو شێف؟ بەهاراتی بریانی زەرد. بەهاراتی بریانی زەرد. بەهاراتی بریانی ئاڵەتی ڕەش پاپریکا کردی بە. ئەگەر لە حاڵەتێکا حەزت لێ بوو ئەتوانی سیری powder بەکاربێنی. سیری powder. بەڵێ زیرە بەکاربێنی ئەمە حەسەب خۆت حەسەب چۆن تامە. حەزت لێیەتی بەڵێ. من و ئاریە بەم ماوەت جۆرە. باشە چۆن بە قیماکرێ کەچی ڕێک وەکو. وەڵا ڕێک وەکو ئەوەی لێیاوە. چونکە تۆزێ لام یانی سەیر بوو ها شێف. کاکە هین ناڵێم من باوەڕ دەمێک پێم نەبوو. دەمێکە بە بینەرانم دەست وتووە خۆش. شێف چی کرد بە دوایە بیکەنەوە زەرەر ناکەن. ئاه ئەمە هەر زۆر جوان. هەر بژی شێف جا ئەمە ئەگەر وەڵایی. پەنیرێکی باش بتوێنیتەوە بۆ سەری خۆشترە. چی بکەی؟ پەنیر. پەنیر بتوێنیتەوە؟ ئاه. لە کاتی ناو بەس لەفەکە شێف پەنیرەکە ئەگەر من بتوێنیتەوە. بم من حەزەکەم تۆزێک ئاوا زۆرتر ببرژێ وەکو ئەمەیانی لێ بێ وەنیە؟ ئەتوانی ئێستا ئەمە کە تەواو بوو ئاوا نا ئەتوانی ئێ؟ ئەتوانی یەک تۆز لە تاوەی کەرە بێنی بیکەیتە تاوەکە تەوانێت تاوەکەت گەرم کەی ئەی بۆ بوو وای لێ ناکەی تۆ نا نا باشە و پێ بووە یعنی نا چی خۆت لێ ئەزانی حەزەکەی شێف. وەجبەیەکە گۆشت دەربووە دەبێت لێک تۆزە کاڵ بێ ئاوا سوودی هەیە بەس ئەمە کاڵ ئاوای لێ ئەمە مەکە ئەمە خۆ. کاڵ نییە ئەمە ها حازرە ئەمە بۆ پیشاوە خواردن بەڵێ پیشاوە ئەمە ئامادە یعنی بۆ خواردن ها وایە. بەڕاستی ئامادەیە تەواو عەیبی نییە ئەمە دەستت خۆش لەوانەیە بێت. لە ماڵەوە قیمەت هەبێ نەزانی چی لێ بکەی ئەمە ئەختیارێکە توانی شێف بەکاربێنی هەموو بۆ کاتێک هەر بیکەی چوزانم بە شفتە و سووری کەیتەوانە وەڵا ئیتر لێی بێزارە بی تەواو ئەم دەبێ خواردنە بیگۆڕین جار جار. جیاوازانە بەڕاستی زۆر زۆر ئێ من شێف زۆر بارزانی ئیسفادەی لێ چیەکەی ئەکەم. دوای ئەمە؟ ئەم سەمونەکەی سەمونەمان بۆ هێنی بەڵێ ئێمە بەم شێوە کردومانە تەوانێ باشە ئەتوانین ئەمە چییە؟ مایۆنیز؟ ئەمە مایۆنیزە مایۆنیزە؟ بەڵێ ئەمە ئەتوانی ئینیش بەکاربێنی تەحینەش بەکاربێنی شێوازێک ما سەمونەکە بگرە بە ئەو کامێرە بتوانێت ناوەکەی پیشان بە کاتێک کە خەریکی کارەبی ئەتوانی تەحینەش بەکاربێنی لەگەڵ ماست و ڕاشی ئاوی لیمۆ ئەمە بۆ گۆشت خۆشە بۆ مریشکیش ئەگەر حەزت لێ بوو بە هەمان تەریقە توانی بۆ مریشک بەکاربێنی توانێ خوێ بیبەری ڕەش سیر پیاز زیرە ئەمانە توانی تێکەیت بەم شێوەی کە کردمان دووبارەکی توانێ لە جیاتی ئەم سۆسە توانین سۆسی سیریش بەکاربێنی بۆ مریشک وەکو شاورما. هەر بژی شێف. دوایی چاوە باشە شێف وەڵا ئافەرین تخوا با قسەیە بکەم دڵ مەتەقێ نەیکەم بۆ برا لەفە فرۆشەکانمان بۆ برا لەفە فرۆشەکانمان تخوا ڕزقەکەتان حەڵاڵ بکەن واللهی لەفا خۆی ڕێگەستەکەی لەفەی تەماتۆ پیازە خۆی دە تۆزە گۆشتی تێ بکەن یعنی تۆ بای بە بەهای ئەو بە قسەی کردیتەوە دیسان شێف شێف ئەوەی تۆ ماشەڵا زۆر زۆری تیایە ئەوەی تۆ ماشەڵا تیایەتی ئەوە ئاری لەوەی تۆ هەندێک شوێن لەفەم خواردووە بە کابرا تۆ ئەتوانی بای هەزار دینار گۆشتی تێ بکەی بۆ من لەفەکە بای 1500 بووە تۆ من هەزاری کەشێم بەس تۆزێکی تێکە تۆزە با هەستکەم تامی گۆشتەکەم وایە یان نا ئەک سڵاو لێ بێ شێف بەڕاستی ئەمە ئەوەی بینەران ئەگەر گەردنمان دەمە ئازاکەن ئاونەکە ئینشەڵا حساب نییە هەدی ئینشەڵا بخێرە ئێوارە سەرەمە شێف بتوانن داینە لەسەر ئەمە بە ئەڵێم ئەمە بۆ تۆ. خۆشەویستان ئەگەر لە گەردنمان تێگەی با ئازاکەن دەستکێشت ئینشەڵا بکەم. ئێوارە ناکەم، بتوانن نەوەڵا ئەمە لەسەر ئاوای لێ سفرە و بکەم، خوانی پیشانی بێ. ئێوارەتان ئەرێ ئاری قساکەم دە ماڵە ئاوێ با ئەو بەخێر پەیامەم نەم بهێنم فاسیلەی نییە فاسیلە ناهێڵەوە هەر نەموت فەرموو تاو بێ. خۆتان تێگەیشتن بینەرانە ئازیزان قسەی کەلانە ویستی بیکە تاو کردم وەڵای توانین نەیکەم ئەمەشیان هەر حازر کەین ئێ. تۆ تۆ تۆڕە بوو. حەزەکەی توانی دوو لەفە حەزێکی بەیکیان بۆ منە کەچەپ بێ یا ئەو سۆسەی کە باسمان کرد یا حەز سۆسە بێ کە تۆ حەزی لێیەتی ئێستا سوپاس بۆ خوا خۆشبەختانە لە هەموو مارکێتەکان سۆسەکان هەیە گەر نەشزانی دروستیکەی ئەگەر نەشیان زانی پیان ئەڵێی سۆسەکەشیان پێ ئەڵێی هەموو نوع سۆسێکیان پێ ئەڵێی کاک تارق کوا کاک تارق حەزم زۆری ئەوە حەز لێ کاک بکەم. تارق. ئەوە کاک بەس تارقە وەڵڵاهی داوای لێبوردن نەکرد چییە؟ بەزەمەتی حەزم لێیەتی لەبەر خاتری ویش کردم ئەمڕۆ. کاکە میرە گیان دەنگی ماتۆڕێک لە گوێمایە بۆم لابێ زۆر سپاست دەکەم. وەڵای لە گوێی منیشە. ماتۆڕێک یەت و ئەڕوا نازانم چییە. ئەمەش ئاوادانینەوانی. باش ئەمە دوو دۆنەر ئامادە بوو. دۆنەری تایبەت. خواردنەکەی ترمان چییە؟ ڕازاندنەوەیە؟ ئەمە ئەمە حازرە. ئەوە تەواو. ئەوەی تریان ئەو بەس ئەو ئەو تەرمە. کۆرنەیە با بڵێین وتمان لە بەسە grill ئێمە حازرەکەین بەڵام گرەرمان نییە لێرە بە تەباخ کە حازری ئەکەین. چاوەڕێمانەکەی دوای بگەڕێنەوە بۆ دوای ئەگەڕێینەوە بۆ ئەویان. ئەوە ئاسانە ئەمەمان دروست کرد ئەمە ئاسانە هیچ وا نییە سۆسێکی بۆ گرین و تاو تاو دەست تاوەک دەست بەس ئەمە گرنگ بوو کە چێتە بەردەم مشتەری. تەواو دەستت خۆش بێ شێف. ئێوەش. بێ بینەرەکانمان ناخۆش هیوادارین بۆ بەرپانگ ئەم دۆنەرە ئامادە بکەن باوەڕ کە من نەمزانی دۆنەر تا ئێستا بتوانین لە ماڵەوە دروست بکەین. بۆ پاربەربانگ یانی ویستم بڵێم بۆ پارشێو. پارشێو وەڵا بۆ پارشێویش ئەخورێ. ئەڵێی ئەم جارە گەر هاتینەوە ئیشەڵا خواردنی نانی بەیانی حازرەکەین بۆ پارشێو. بەیانی بێ دوو بەیانی بزانین. ئێ بۆ نا زۆر سوپێکی تایبەت و هەندێک شتێکی جیاواز. هەڵا شێف دەممان ئاوی کرد بەڕاستی زۆر خۆش زۆر داوای لێبوردن ئەکەین. نا لەشت ساغ بێ شێف ئیشەڵا بینەرانی ئازیز بتوانن. ئێوارە بۆی دووبارەکەوە. نا وەڵای ئەم ئێوارەیە نا ئیشەڵا ئەم ئێوارەیە کفتە کەبابی بۆ دووبارە ئەکەم ئینشەڵا. وەنیە؟ بزانم ئەرێ خواردن هاڵێ ئەڵێ ئەم خواردنە بینم دڵم ئێشێ بۆی بزانم هەر بەڕاستی خواردن شتی وا هەیە بزانین ئازار گەڕاینەوە لاتان. ئەم ئیشەی کە شێف ئەیکا زۆربەی شەو منیش لە ماڵەوە سەرقاڵم جا لانە هەر خەریکی بۆڵە بۆڵە بەسەرما ناو ماڵەکە و کرد بە دووکەڵ. بەس شێوەیەک بەم تامە تاقیکەرەوە بەم شێوازە. چۆن؟ بەم شێوازی کە تۆ ئێستا ئەمە خۆشەکەی؟ گەرمەشامی ئەمە کوڵاوە حازرە. ئێ. ئەوە سۆسێکی بۆی حازرەکەین زۆر تایبەتە. ئێ. شێف ئەمە بێ هەتا بە جوانی ڕەشە بێ ئینجا پێ وەڵایی گەیشتووە؟ ئەمە با جوان هەموو لاکانی ببرێ. شێف ئەم شتەمان کارەبای تیایە؟ بەڵێ. ئەمە چیە؟ ئەمە تۆزە دەرەجەشی هەیە. ئەمە دەرەجەی هاواکەیە بە یەکسە بردی. ئایچوو. ئینجا شێف ئەمە سۆسەکە چی چی پێوە؟ سۆسەکە ئێستا حازرەکەین یەک تۆز گەرمەکەین بۆی بە سۆیا سۆس ڕووبەهەنار ئاوی لیمۆ. ئەها سۆیا سۆس و ڕووبە هەنار و ئاوی لیمۆ. و کەرەوز یاخود مەعدەنوس. ئەگەر حەزت لێ بوو توانی سیریش بەکار بێنی بۆی تۆزێکی تێ. هیوایەت هیوایەتی شێف سیر. بەخوا خەریکە منیش فێری سیرەکە هەستەکەم. جا با من شتێک ئەگەر گەرمەشامی ئاوا لە ماڵەوە ئەکەن ئەوە چیە و بەهاراتە تونەکەی کە هەمانە بیبەری ڕەش ئاڵەتی ڕەش ئاڵەتی ڕەش لەگەڵ حەوت دەرمانە لەگەڵ یەک تۆز پەپریکایە تێکەڵ کەن و بیەن لە هینەکە ئەم شتە بیەن لە گەنمە شامەکە و تۆزە بەهاراریش پێوەکەن ئەوە زۆر زۆر خۆشە شێف بڵێ من حەزم لێیە گەنمە شامی چۆن بخۆم چۆن کەرە بتوێنمەوە بەڵێ لەگەڵ یەک تۆز خوێ بەڵێ. لەگەڵ یەک تۆز ئاوی لیمۆ. بەڵێ. ئاوی لیمۆش خۆشە. ئا ئینجا ئاو بیکەم بە گەنمە شامێکەوە بیخۆم ئەوش زۆر خۆشە ئەوە تاقیم بۆ کردۆتەوە هەستەکەم بۆ گەنمە شامی بۆ دەنکەکان نەک دەنکەکان بۆ ئەمە خۆشە بەڵێ ئەوە بۆ دەنکە بەس ئەمە ئا. تۆ یەک جار ئاوا تاقی کەرەوە نیە ئێ بەس بۆ نا ئینە وەڵا شێف دڵنیا ئەمە بە هەم لەوەی دوو کە بۆنی دووکەڵەکەش ئەگرێ کە تۆ لەسەر تەباخ خواردنێ بکەی دووکەڵ ئەگرێت بۆ نە باینجان لەسەر تەباخ خۆشترە وەک لە فڕنە وایە لە خەڵوزا خۆشترە وەک لەسەر تەباخ. زۆر ڕاستە. وەڵا شێف دڵنیابە لەوەی کە تۆ ئەم خواردنانەی کە دروستیەکەی لێرە بۆمان ئێمە من ئیتر کەمترین کاتمان پێچوو. شەڵا گەر تەمەن باقی بێ وردە وردە تاقیان ئینشاڵڵا. ئەکەینەوە. ئەرەوەڵا دوای ڕەمەزانیش شەڵا کە. ئەمە سۆیا سۆسەکەیە. خواردنەکە لە پەخشا تاقێکەینەوە ئەڵێن تامی چیە و چی نیە. نا نا من مەبەستم ئەوە نەبوو. نا ئەڵێم دوای ڕەمەزان. ئا مەبەستم بۆی ئەوە بزانین. بوو ئیشەڵا یەعنی لە ماڵەکانمانا تاقیانەکەین. ڕووبە هەنار. من ڕەمەزانە شێڤەر تامی تامی پێ کردووم هەر سەیرم کردووە. بەس ئێواران ئێواران خێرێکی خواردووتە گەورەشی گەیشتووە شێف کاکە فێری شتی تازەمان ئەکا ئەرە وەڵا. وەنیە؟ شێف لەگەڵ ئەو شتە گەر ئیشت پێ نەما بیکوژێنەرەوە پێمە بە هاژەی شێف. زۆر. وەڵا باقڵم دیارە وەڵا. لای منەوە چۆنە. سەری سەرەوە. ئای تۆ بچۆ بیکوژێنەرەوە نەوەکو. ئێ. هەم. شێف وەڵا من بازم ئەمەوێ کوژایەوە. پرسیاری ئەوە لێ بکەم ئێ ئاوی لیمۆش پێواکەی؟ ئەمە ئاوی لیمۆش بکەینە ناو سۆسەکەوانی. ئێ شێف تۆ چۆن هاتیتە ناو دنیای شێفێتی و خواردن دروستکردنەوە باسێکی ئەومان بۆ کێ بکە. پاڵی پێوە نا؟ وەڵایی. جا بۆشم باس بەڵام. کە وابزانم تۆ بە شێوازێکی ئەکادیمی فێر بووی بە حەز و خولیای خۆ یانی چۆن بوو ئەمە؟ وەڵایی وەختی خۆی ئیشی ئایسکرێمم ئەکرد من. ئێ. ئینجا هەستمەکرد کەم سێری ئیشی ئایسکرێم ئەکرێ زیاتر کە سێری شێفەکانیان ئەکەن و زۆمیم و پاری باش و وا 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 ئەم شتانە بوو ئیتر منیش لەوەوە حەزم لێی کرد وتم چیم لەوان کەمترە با دەست پێ بکەم دەستم پێ کرد و ئەمانە و دوای مودەیەک. دوای چەند ساڵێک چۆن دەستت پێکرد یانی بۆ ئەچوومە مەتبەخە گەڕام بۆ منە ئەم مەتبەخە گەڕام و مەتبەخە گەڕام ئەچوومە لای ئەم برادەر وردە وردە فێری شتە بووم دوای یەک دوو ساڵێک لەم ئیشکردنم 2020 لەگەڵ جەماعەتێکی میسڕیە دەرسمان خوێن ئەکادیمی با بڵین بە نەزەڕی بە عملی مدەیەک نەزەڕی بوو دوای بووین بە عملی دوای دوو ساڵ لەمە تەقریبەن سێ ساڵ ئەگەر هەڵە نەبم سێ بۆ چوار ساڵ ئەچێ کتێبێکیشم بۆ نووسیوە هەر شتێکی زۆر جوان بابەتی سۆسی تایە بابەتی خواردنەکانی تایە بەڵام دەرفەت نەبوو کە چاپ بکرێ ئیشەڵا لایەندێکی نزیکە نزیکە چاپکرێت ئەوەش بە دڵنیایەوە سوودی چاکیە بێ بۆ کەسانی کە وەکو بڵێ ئەوە یەکێک هاتبێت زۆر هاوکاری کردبێتم کەسێکی وانە بووە کاک جەمال هاوکاری کردوم کاک جەمالی خۆمان. شێف جەمال. بەڵێ لە ABC هاوکاری کردووم ڕاستی یەک دوانیش کەمان هەبوو عەبدوڵعەزیم هاوکاری کردووم یەک دوو برادەری ترمان هەیە کاکە شڤان چەند کەسێکمان هەیە ئاوا هاوکاریان کردووم بەڵام زیاترم خۆم خۆ ئەو ڕێچکەیە و منیش لە چاپدانی کتێبەکەدا هاوکاریت دەکەم. سپاس بۆ ئێوەش. باشە زۆر ئەوە سپاس. یانی لە ئێستاوە مژدەیەک بێت بۆ بینەرەکانمان ئەو کتێبەی شێف ڕەوشت کە هەمووی یانی خادمێک بیخوێنێتەوە فێرە بێت چۆن سۆسێک دروست کا خواردنەکانی نای دروست کات وانە بە گرام تیادی ئەمەە گرام ئەمەە ئەمەە گرام ئەمەە بگەسە بۆ منە ئاێ سۆزی سیزە نووسراوە چەندێک ماسی بەکارێتە چەندێک سیر بەکارێتە ئەری ئەو نەتان ئەمە نازانم بۆ پێمان نەکوژایەوە هەستەکەم پلەی هەیە ئەوەتا ئیسەوە سفرە ئێستا سفرا بێ بکوژێتەوە بۆ خۆی وابزانم ئۆتۆماتیکەکە نەکوژایەوە پێچێت لانە خۆی شێوازێکی ئۆتۆماتیکی هەیە ڕوبەهەنار چی بوو شێفەوەی خستە سەر ڕوبەهەنار لێرە سۆیا سۆس باشە سەدانەکەی باش ئاوی لیمۆ لەگەڵ ئەم کەرەوزەی کە بۆمان چاکردبوو. نەمزانی بیکوژێنمەوە. با چۆن جا ئەمە ئەگەر پێمان بڵێ. حەزت لێی بێ توانی ئاوا ئەم غەرقێکەی لەم سۆسەیە. ئەوەی شێف ئەمڕۆ هەر تامی تامی پێکردوین. ئادی بۆ وینەت بۆستە بۆستە. کە خۆشە بۆنیشی. دانا دانانی ماوە با تۆزێ تێکەڵی کە. تا ئەوە ژینە بێ. ماوە ئەم ڕاشتە ڕێ نابم بکەین. هینە تۆزێ ئاوا بیگرێ شێف. قەیچێک. شێف ئەمانە بۆ لابەم لێرەیە ئەمە بۆ لابەم عەزێت نابێ نا بابە بۆ عەزێتە شێف. ئەها زۆر جوان گرتوێتی ئەما لە نامەدا ینی یای خێتە تەنیشتەوە ئەمە سێ قابێک تری بۆ نەوەی کەم تەنیشتی ئەوە من تۆزە بۆی هەڵە گێڕمەوەی بە باشی ئەو سۆسەی کە گرتیەوە دۆنەرەکەش زۆر تایبەتە ئەمەش لە نامەدانی هاشت شێف ئەوە تۆ چۆن ڕۆژانە بڕیارەی کە بۆ نمونە ئەمڕۆ چیمان بۆ دروستکەی کتێبێکی 209 لاپەڕەی هەبێ 89 یا 209 لاپەڕی هەبێ یعنی 89 خواردن سۆسی جیاوازی پختی بکەین بۆ خەڵک هەمووشی نەبێت توانین سەد لاپەڕەشی بێت تەقریمیانی بەڕاستی ئەمە خۆش دیارە زۆر ئەی ئەوە خۆش دیار نییە نانە هیچەوە دۆنەرەکە زۆر زۆر خۆشە بەس ئەمەش زۆر تایبەت دیارە شێف بەزانین چیواو لێ کردوم حەزەکەم هەموو دەقە و ساعتێ لە مەتبەخ خەریکی خواردن دروست کردن بم. ئێ توانی قەیچێکە با کاک ئاری برسی نەبێ دایم. نا نا ئیشەڵا نایەڵم. ئافەرین شێف. چۆنم بوو. هەرچەندە شێف تۆزێ خۆ تۆزێ باشە عاجزیشم شێف بێگەوە تۆ بەس قەیناکە ئاری ها. خۆ بەینتان زۆر باش نەبوو ئاخر بۆچی ها ئێستا وا. قەیناکە با هەر کتێبەکە بۆ چاپەکەم. ئاخر ها وەعدی ئەوەی پێیان بۆیە. وەڵڵاهی. چۆن بەرتیلی یاوە. بەرتیل. ئەی چۆن. ئێ وەڵڵاهی دەست خۆش شێف بەڕاستی ئەمەنە جوانە. ئەی شێف بۆ تۆزێ ئاوی خوێشی پێوە ناکەی. بۆ؟ بۆ خوێ ئەزانی بۆ خوێمان بەکار نەهێناوە؟ نەوەڵا سۆیا سۆس خۆی سۆیا تۆزێ سۆس خۆی وایە. سوێرە ئەگەر ئێمە لێرە خوێ بەکار بێنین سوێرەکەی زیاترە بێت ئەها خۆش نابێت ئە ڕەش ئەرە ئە. ڕامی وەڵڵا شتێکی خراپم کرد شێف. کاکە ئەڵێ ئەڵێ دەستکاری دەستکاری کە ئیشی ئەڵێ شێف. دەستکاری ئیشی شێف بۆ بەڕاستی کەی ئاخر ئاری ئاخر ئەڵێ دایەڵێ بۆ عادەت ئەها شکور بەینتان تێک چۆ شێف. ئەوە شێف ئێستا دانی پیانم ئەوە هی ئەوەیە لانە کە تیرۆکم لێڵەگرێ. کاکە کاچمە مەتبەخ دەستکاری شتەکان یەکەم وەکو ها ئێستا شێف ئەوەش بۆ تۆ حەزەکەی ئەمە بۆ بە بکلێنسا. وەڵایی ئێ ویستم چاکەیە بکەم ئاوا بێنمە پێشەوە هاوڕێیانم بە باشی وێنەکانی بگوازنەوە بۆ بینەرەکانمان بزانن خواردنەکە چیە بەس قەیچێکیشە تۆزێ پیاو جاجا شتی شتێکەیە قەینا دەی. ئەوەی هەیە. ئێستا بزانم کوا کەرەوزەکە چیمان لێ ئێستا بۆتە شارمەوان. ئێستا چی ماوە؟ ئەوە کردی بە دیکۆر شێف. وەڵای زۆر زۆر جوان و تایبەتە. زۆر زۆر خۆش دیارە. ئاری گیان تۆزە جێگەم کەنەوە. جێم کە هەتا ڕێتکەم. ئەوە گۆرانیە وایە؟ ئەمە دوو خواردن بوو کە ئەمڕۆ دۆنەر لەگەڵ ئەم گەنمەشامیە بەم جۆرە ئامادە کرا. دۆنەرەکە قیمەی کەبابی هێنا. قیمەی کەباب نا. قیمەی ئاسایی. نای کەباب زۆر چەورە لەبەیە وە دوکانێکی گۆشت فرۆش. کاک بۆ نایتە ناوەڕاست. با کوردی ویستم من بێمە ناوەڕاست. قیمەی هێنا. خوێی پێوە کرد، ئاڵەتی ڕەشی پێوە کرد، پاپریکای پێوە کرد، دڵنیام ئەو بارە. دەرمانی بریانی پێوە کرد. دەست خۆش. تەواو. جوان جوان شێلای. زیرە، زیرە و سیریش سیریشی بەکار تێ کرد. بێنیت. لەبەرمە. دەی ئێ دوای ئەو چی جوان کرد؟ جوان شێلای تێکەڵی کرد. وەرەقەی ناو فڕنی هێنا. بەڵێ. ئێ. ڕایخست، دای ناو بە وەرەقەیەکی تیرۆ ترمان نا یان بەسەریا؟ بەین ئەتوانی تەختی کەیتەوە وەرەقەیەکی کەیە بەسەرا. سینێکی بۆ هێنا ئاوی تێ کرد. ئەو دوانەی تێکرد بۆ ماوەی 20 دەقە خستیە فڕنەوە لەسەر پلەی. لەسەر دەرەجەی سەر و چەند؟ ژێر ئیشەکە 20 دەقە 200. 200. بەڵێ. ئەوەش تەماتە و پیاز و بابەتەکان و کەرەوزی بۆ جنی و بەم جۆرە دۆنەرەکەمان دروست بوو گەنمەشامەکەش سۆسێکیشمان لێیە سۆسێکیشمان. مایۆنیزمان بەکارهێنا ئەتوانی تەحینەش بەکاربێنی بە ماست ڕاشی ئاوی لیمۆ خوێ ئەمەش ئەتوانی بەکاربێنی بۆ دۆنەر هەر خۆشە ئەگەر ویستت بە مریشک بیکەی بە هەمان شێوەی کەی خەڵاتێکت هەیە و لیت و بەهاراتەکانی خۆتی تێکەیت و وەرەقەکە دانیت و فڕنەکە بە هەمان شێوە دەست خۆش. لە جیاتی ئەتوانی سۆسی سیر بەکاربێنی. هەر نۆشی بژی شێف. گیانتان بێ هیوادارین بۆ بەربانگ ئەم خواردنە لەسەر سفرە و خوانی هەموو لایەکتان بۆ بێت هیواین. دەستی شێف ئینشاءاللە. خۆش دەست دەستت سپاس خۆش بۆ بێ شێف دووبارە زۆر سپاس سپاس. بۆ سپاس، هاوڕێیانمان سپاس. ئێمە هیچمان نەماوە تەنها خۆشەویستی بۆ ئێوە سبەینێ هاوڕێیانمان بە کۆمەڵێک بابەتی تازە ئەبنەوە میوانی ماڵەکانتان تا سبەینێ هەر شاد و کامەران تا بن. بینینەوەی تر ماڵتان ئاوەدان.